وێڕای سڵاوێک لە قوڵای دڵەوە ئایزان خۆشەویستان هونەر دۆستان میوان بەڕێزەکان، شەو شەوێکی یادگاری خۆش کۆڕێکی دۆستانەمان پێکەنەوە لە ستۆدیۆ کاک زانیاری. دەمانەوێت نەوارێکی خجلان و قوشنگ ساز بکەین بۆ برای ئازیز خۆشەویستمان کاک بەختیار هۆرمزیار لەگەڵ کاک هەڵا ڕەشی بەدەست و پەنجەی عازف ئۆرگی خۆشەویست مامۆستا زانیاری هەولێری، هونەرمەندان کاک سەرباز خەراجی. ڕێکان گردشی وەک لایەنگرێک لە هونەر لە خزمەت خۆشەویستان داین. میوانی خۆشەویست کاک بەروە بلیمەت و کاکە محەمەد هەولێری بە فیلیمبەرداری کاک هەڵمەت مەنتک، هامڕاز کاکە مەندەر زین. هەرچی میوان بەخێرانی پێ دەڵین، فەرموو ئەو کۆڕە و ئەسلی بەرنامە فەرموو. ژیمەن دەکاوانی نەڵە قەدرم نازانی. سەر مەرحەبا لێبێ هومای شاری شنۆیە، سەر مەرحەبا لێبێ هومای شاری شنۆیە، چەندە لە تۆ جوانە ئەسا و بێرۆیە، چەندە لە تۆ جوانە ئەزولفە لۆلۆیە. هەی دایە بە قوربانت بم، بە قوربانت بم دایە، دایە بە قوربانت بم، بە قوربانت بم دایە، دنیا بەبێ دایک وەگاشیا و لێبڕایە، بۆ بەختیار وەرمزیاری ئەو سەرم لە ڕێدایە، پایەدار بێ کاک محەممەد وا لە تەنیشتمدایە، کوا لە چێیە هەڵۆ ڕەش پێم نەڵێ دەنگی نایە، لە خدمەت هەڵۆی دامە هەتا قالبەندم مایە، دایکم گەلێک نەخۆشە ئەوڕۆ چێراییمدایە، ئەگەر باشم بۆ نەهات لە ئێمەکەن لە دوایە، دەنا سەرباز قەراجی بەن لە سەربەند داینایە. هەیەرانیان عێراقی دەڵای گوڵی ملاقی، بۆ خۆم دەکەم لە شانم وەک مزەلی یەکلاقی، لە زوانیدا بێوێنەی لە کوردستان نێتاقی، بۆ مەدات دزایی بێ قسووری و بێباقی، هەتا سوێڕێک تۆ بیکەی وەک مزەلی دەتەقی. ئای دەوای دەردی من یارێ کەس لێ ڕەشمارێ، تێگەت باگەزی کوردی باسکم لەگەر نیاڵێ، ئەوە سەرباز قەراجیان پێم نەڵێ باشی ناڵێ، تا تەسویری مەندەیە بەو شێخەی لە نۆبارێ، 1024 ڕوودا و دەبی بچنەوە ماڵێ. ئای وەقەنی گوڵە گوڵۆیە وەک شیتی ئەم پەرپۆیە، لوشە دەڵای پەمۆیە، کۆسەدان وەرژێ لێ بێ لای بەکە ڕاستە خۆیە، وەڵای دەناسم وایە مەڵە درۆیە، نەڵێ ڕوحی گەورەیە گردیشی ئایدی تۆیە، خۆشەویستی منە بێتەب دەدان و درۆیە، بۆ من دەرکەوانی ئەبەندەم لەگە تۆیە، ئەوە سەرباز قەرەزیە با بکەن گفتوگۆیە، هەزار بەندت بۆ دەڵێم هەڵسەی دێما وەڵایە، لە دڵەوە خۆشم دەوێت دوایێ نەڵای درۆیە، هەقەن ماسەوە ناکەم بەسەی دێما وەڵایە، بەخاتری ورمزێریە لای بەکە ڕاستە خۆیە، لە دڵەوە خۆشم دەوێت سڵاو لە مامەڵۆیە. ئای دەوای دەردی من جوانێ ڕاو لە کۆنە لاجانێ، بۆ منی ماڵوێران زۆرە کێژێلەی لە سەدانێ، چێندم خوارد بە قورئانێ بە فەرمانی چاجوانێ، ئەوی شێندی بۆ خواردم بە پێنج ڕوکنە دیمانێ، دەستوری کاک هەڵمەتی بەندە دوو بەنداندانێ، یادی گەعدەی دی دەکەم بەسی جزوەی قورئانێ، باسی ئاواتم کرد بوو یادی شێری ئێرانێ، من ئاواتم خۆش دەوێ دەبێ دنیا بزانێ، هەندەی نما بوو هەڵمەت جابم خەنە زیندانێ، فەقەت لەبەم مامم بوو بەسی جزوەی قورئانێ، گوتیان برازای شێیە هەموو دنیا دەزانێ، برازای سابیر سوورچیە بەسی جزوەی قورئانێ، لەبەر مامم نەبایە هەموو دنیا دەزانێ، تەرازی دەبایە دەی ئێستا کە لە زیندانێ، بۆ محەممەد خۆشناوی بەندە دوو بەنداندانێ، چونکە دەی کاک بەختیارە کێ قەدری نەزانێ. دەزانی. نێوەکانم بۆ بڵێ، نێوەکانم بۆ بڵێ، بەندە دوو بەنداندانێ. بڕوا پایەدار بێ کاک بڕوا، بۆی دەڵێن جا بە قورئان، بەخوای عەرد و ئاسمانێ. بۆ بڕوا بلیمەتی کێیە قەدری نەزانێ، ماشەڵا بلیمەتە دەبێ دنیا بزانێ. پیاو لە قیافەی دەترسێ بەسی جزوەی قورئانێ، جاگردیشیم لەگەڵە هەموو دنیا دەزانێ. ئێمە هەردوو وەڵاهی دەبێ دنیا بزانێ، ڕێچکەی سەردەشتی دەگرین ڕێچکە شێری ئێرانێ. هەر ڕەوەندەم لە دەستێ لە خوای عەرد و ئاسمانێ، کۆسە دەنوەر بەخێر بێ نەڵێ نێوم نازانێ. هەموویان بەخێر دێنم بەندە دوو بەنداندانێ، دووبارە بۆ گردیشی، دووبارە بۆ گردیشی بەخوای عەرز و ئاسمانێ. دەستوری کاک کەلمەتیا یەک دوو بەندی بۆ دانێ. ژی هەربیانی هونەرمەندی خۆشەویست بەیادی ئاوات بۆکانین، سڵاو لە هونەرمەندە یادێکی لێبێ بە خاتی خۆشەویستانی دەستوری هەڵمەندەکە. ژی ژی ئای چۆنت پێ بڵێم نازەنین، خۆشم دەوێ وەگیانم، ساتێک باڵان نابینم، بەدبەخت و سەرگەردانم، ئەو هەموو نازەی دەیکا منەکە لەسەر شانم. یانی ئاوات بۆکانی گوێ بگرە بەندەکانم، چەند ساڵە نێو هونەرم، بەدینم بە ئیمانم، هەر ناڵێم هونەرمەندم، ئەوڕۆ بێمنە لە ژیانم، هەر کەس ڕێزم لێ بگرێ چۆمان بۆ شاوەکانم، هەر ناڵێم ئیمپراتۆرم، حەریفی بەندبێژانم، لایەنگری هونەرم، بەڵێ لە کوردستانم، کۆسە چاکم دەناسێ بەدینم بە ئیمانم، سەرباز کەرازی ئۆکا وە دەڵێم بە چاوانم، یادی بۆکانیە بە وەزیفەی دەزانم، ئەو شۆ یادی دەکەم وەکو یەک برەژانم، خۆشمەوێ بەبیلە بە شەڕەف و ویژانم، حیسابی لەسەر دەکەم وەکو بابی کەیوانم، یاری سەردەشتیە مامۆستا بوو لە ژیانم، هەتا ئەو ڕۆژەی دەمرم بە وەزیفەی دەزانم، هەزار ساڵ بەندان بڵێم وەک سەردەشتی ناتوانم، بەڵام داخەکەی گیانم ئەوە یاوتە زمانم، ئاوایە قسەکانم، بەختیاری هۆرمزیانی زۆر پیست لێ دەڕوانم، گەعدەی هەڵا ڕەشیە بە دینم بە ئیمانم، ژێر لە من بێ بلیمەت هەر لە تا تۆ دەڕوانم، هایدی فەرهازیرەک دەڵێ ئوستادی ژیانم، هادی فەرهازیرەکە مامۆستایە سەنانم، خۆشەویستی دنیایە بە دینم بە ئیمانم، بۆ من دەردەزاین وەک دەڵێم تا دەتوانم، وەڵا عەریفت نییە لە مێژە چاک دەزانێ. هەی لەبەر نێوچاوی دەمرم لەسەر یەکی داناوە، لەبەر ڕێوخوایێ دەمرم ئەو جوانەی بە تۆ داوە، جوانی وەک تۆم نەدیوە لە باشوور و ڕۆژاوا، دەڵێم بۆ هێندە جوانی دەڵێ چت لەوەی ماوە، پێوانەی خاڵی ڕووی تۆم نەجاتم دە لەو داوە، بەقە جوانی 100 نەفەر خوا جوانی بە تۆ داوە، ئەگەر تەقسیمی کردبا ئیسا جەعێل و لاوە، دەگێڕنەوە ئەسکەندەر داوری دنیای داوە، هەوڵی ئاوی حەیات بوو کەچی بۆی نەبینراوە، دنیا شەو و ڕۆژێکە وەک شەوی بوو کوژاوە، هەزاران لەیل و مەجنون سەریان تێدا هەڵداوە، هەزاران زاڵ و ڕۆستەم گۆڕەکەشیان نەماوە، پایەدار بێ کاک پایەدار بێ ئیشەڵا بۆ کاک محەممەد خۆشناوە، دەڵێ لێک دەدەم بەندە بەوەی کەم بە ئەواوە، دووبارە وەڵایی نێوەکەم بیر نەماوە، بۆ بڕوا بلیمەتی بۆی دەڵێم بەو دوو چاوە، بەڕاستی بلیمەتە مێژوو نیشانی داوە، گەعدەی کاک بەختیاریا کاکەڵۆمە بیرماوە، گوێت لە من بێ کاکەڵۆ چەند بە خوێنێ ڕژاوە، کاکەڵۆ وەڵایی قەولی قازەکەی داوە، ئەوە لە خزمەتیدام بۆی دەڵێم بەو دوو چاوە، با بەندەکان درێژ نەبی بەوەی کەم بە ئەواوە، کاگرێکانم لەگەڵا قەولی برایەتیم داوە، قەولی برایەتیم داوە. ئەی کەسێ لەم ناناوە هاتە لەژێ گەڕاوە، چناریە لەولاوە دەڵێم بۆیە دەجوانی، دەڵێ چیت لەوەی داوە، ئەخوایە بەدانسە نەخشی یەکڵەی کێشاوە، دەلاکەی چەپام کونا ئەغڵە بەمەز لێی داوە، گوێت لە من بێ قەرازی ئۆسۆ دووچاوە، نەڵێ ڕێکان گردیشی بەندی درێژی هێناوە، بەندی درێژ ناڵێم مادەم بڕیارت داوە، بەڵام داخەکەی گرانم بەوەی کەم بە ئەواوە، زۆر جاران وا دەڵێن ئێستا تەسویر بەڵاوە، پێم ناخۆشە تەرازی بەوەی کەم بە ئەواوە. هەر گوڵە و بۆ خۆی لێدێ بەوەی کەم بە عەواوە. ئاواتیش هونەرمەندە دڵمایە باو دووشاوە، تەعریفاتی وی دەکەن شەردەش لەگەڵ میراوە. تەعریفاتی ڕۆیوە بەوەی کەم بە عەواوە، هەموو دنیا دەیناسێ باکوور باشوور ڕۆژاوا. بەڵام مامۆستای ڕێکان ئێستا لە ژیان نەماوە، ئەوە سمای سەردەشتە چۆن مابوو بۆ دووچاوە. چەند کوڕ و کچی جوانی لە پاشی بەجێ ماوە، کەیوانە چاوەڕێ بوو بۆ بابم نەگەڕاوە. ئای تەڕۆم جێگەم نەلاسە هەتا کەینی ئەو باسە، بۆ یەک ماچی ئەرزانە قارە تورکە و باسە. گەعدەی کاک بەختیاریە تۆ قەرازی بناسە، دەبی جوانی بۆ بڵێم ئەوڕۆ ببمە قەناسە. یادی ئاوات بۆ کانیا بۆوی دەڵێم خولاسە، بەڕاستی هونەرمەندە بەڕاستی هونەرمەندە بۆوی دەڵێم خولاسە. ئاواتم خۆش دەوێ من بۆی دەکەم ئەو باسە، دەنا پاکم لە کەس نییە نەڵێ قەرازی ترسا، پاکم لە هیچ کەس نییە نەڵێ قەرازی ترسا. ئەو بەندەی لێرە دەڵێم بەندە بۆ مخلیسە، پایەدار بێ بەختیار بۆوی دەڵێم خولاسە. دایکم گەلێک نەخۆشە چێن بە ئیمامی هەمزە، دایکم گەلێ نەخۆشە چێن بە ئیمامی هەمزە. دووبارە دەیڵێمەوە ئەوە بەندی سەربازە، پایەدار بێ کاک بێسون بۆی دەڵێم بەندی تازە. بەڕاستی بلیمەتە چێن بە ئیمامی هەمزە، هەرچەند سەرباز قەرازی جاڕۆکە بێوازە جاڕۆکە بێوازە. ئای نەفەر لە چاوەی دەمریم پڕ لە شعر و شەدوە، ئای دین و ئیمانم ڕۆی ئەمڵە بۆ خۆی بردووە. ئای دەردیشی دەرمانیشی یار لەوە ڕابردووە، پایەدار بێ قەرازی گردیشی سوکەیتووە. گەعدەی هەڵە ڕەشیا کاک بەختیار ڕووپەڕووە، بۆ محەممەد خۆشناو ئەو پەندەم خۆشی تووە. بۆ بڕوا بلیمەت کەسێکی سەرکەوتووە، بۆ ئەڵمەلمەت دکە خۆشمەوێ ڕووپەڕووە. گشت دنیا دەیناسێ لە کاری سەرکەوتووە، وەڵڵا وێنەگرەکان زۆربەی لە تۆ فێر بووە. ژێر لە بن بێمەندە هەڵمەت مامۆسای تووە، بەڵام ئەتۆم خۆش دەوێ بۆتانە ڕووبەڕووە. بۆ خاڵە خۆشەویستم ئەو بەندە خاس بۆ تووە، کەرازی ژوێن لێبێ ئەو شۆ دەنگم ماندووە. هەزار بەندت بۆ دەڵێم ئەو شۆ هێلکەم خواردووە، وەڵڵا هێلکە بەخاوی دەزانم چۆن بەدخووە. سەد بەندی دادەنێم ئەوای تانێ لە ڕووە، بەڵام داخی گرانم سەوقم لەسەر سیسووە. ماوەیەکە بەخوایە من بەندم نەگوتووە، بەڵام ڕێکان گردیشی لە عەدادی ماندووە. بۆیە هەست دەکەی ئەو شۆ بەندەکانی ماندووە بەندەکانی ماندووە. هەی دێوە دوێنەی قەیتانە گێرگێلەی پەرێشانە، خۆشەویستی قەرازی سەروەرم کاک ڕێکانە. دەڵێ لاقی دەیدانێم وەڵڵاهی ئەو شۆکانە، ڕێکان بەتەنێ بیڵێ بە ماڵە شێخ مەولانا. دوایێ نەڵێ قەرازی وەڵڵا بەندی خراپدانە، قەرازی خۆشی دەوێ بەجەدی ئەو شەیدانە. ژێت لە من بێ ئای مەنتک ژێ بگرە لەو بەندانە، با پێم نەڵێ بێسوەتە یادی فەرمان بێلانە. چاخۆی سەید بەژی بۆی دەڵێم لەو بەندانە، سبەی گادەی ویش دەکەم بەجەدی ئەو شەیدانە. هێندە بەزاکم ساغبی نەستەوە خەستەخانە، هێندە دایکم ساغبی نەستەوە خەستەخانە. ئۆخ خەڕی کۆچەری بەڕاستی خانوومانە، هەتا کەنجێ ئاوا بێ دڵم بە کۆی خەمانە. ئاڵای ئەو کۆچەریەی بۆ من سەروەت و ژیانە، دەڵێ لاچوون لێم لادەچوون قەراجی بوختانە. نامەوێ بچمە سەرێ وەڵڵاهی ئەو شۆکانە، دەبی زۆر جوانی بڵێم سەروەرم کاگرێکانە. ئێمە دوو بە دوو دەیڵێین ئەو شۆکە ببرایانە. ماشەڵڵا گەلێ جوانە دەوای دەردەکەم گوڵێ، بۆ لە جوانی کەم نابێ ئاو لە چاوانت دەکڵێ. سەردەشت بۆ ئەرزانە چیکە هەتا تووسەڵێ، نەڵێ ڕێکان ماندووە تۆش بە کەیفت بڵێ. گردیشی پۆت دەڵێ بەشە خەی لە سێقۆڵێ، من لە خزمەت بەختیارم ئەگەر نەکەی ژێسەڵێ ئەگەر نەکەی ژێسەڵێ.